سڵاو دادگای باڵای فیدراڵی عێراق چییە؟ چۆن دامەزراوە و دەسەڵاتەکانی چین؟ ئایا ئەم دادگایە تا چ ڕادەیەک بە سیاسی کراوە؟ ئایا لە بەرژەوەندی لایەنێکی تایبەتە کارەکانی بەڕێ دەکا؟ بینەرمەند. دەوڵەتی دیموکراتی لە نوێترین پێناسەدا دەوڵەتی ماف و یاسایە کە لە دەستورێکدا ڕەنگ دەداتەوە کە گزارش لە ئەرک و مافی هاوڵاتیان دەکات. هەر لە سەرەتای دامەزراندنی دەوڵەتی نوێی عێراق ئەم دەوڵەتە تووشی ئیشکالیەتێکی جەوهری بووە. چونکە هاوکار لەگەڵ دامەزراندنی دامەزراوە دەستوریەکاندا لە پاڵیدا گروپی میلیشیایی و حزبی تائیفی بوون بە سیمای دیاری عێراقی دوای ڕزگاری. ئەوە جگەلەوەی عێراق وەک دەوڵەتێکی فێدراڵی نەیتوانی یان نەیانهێشت هەموو دامەزراوە فێدرالیەکان بنیاد بنێت کە هاوسەنگی نێوان حکوومەتی فێدرالی و هەرێم و پارێزگاکان بپارێزێت. لەم نێوەندەدا دادگای فێدرالی وەک یەکێک لە ڕوکنەکانی دەسەڵاتی دادوەری بە یاسایەکی وەزاری لە ساڵی 2005 دامەزرا. ئەرکی ئەم دادگایە بە پێی مادەی 93 دەستوری عێراق بریتیە لە چاودێریکردنی دەستوری بوونی یاسا و پەیڕەوە بەرکارەکان و ڕاڤەیدەقەکانی دەستور و یەکلایکردنەوەی کێشەی نێوان حکوومەتی فێدراڵ و هەرێم و پارێزگا و شارەوانی و ئیدارە خۆجیەکان. ئەم دادگایە لە ماوەی نێوان ساڵانی 2005 تا 2022 بە جۆری خۆی دەرخست کە بڕیارەکانی کاریگەری سیاست و ئەجەندای ئیقلیمی و حزبی بەسەرەوە بێت و ئەمە شوای کردووە کە بۆ نمونە لە کێشەی نێوان بەغدا و هەولێر سەبارەت بە یاسای نەوت و گاز نەک هەر کێشەکەی بۆ یەکلایی نەکرایەوە بەڵکو و ئاڵۆستری کرد. بەم جۆرە عێراق لە جیاتی یاسا سەروەری و دەستوری بوون دەستی میلیشیاکانی تێدا کراوەتەوە بۆ پەلاماردان. پاش هەرسهێنانی ڕژێمی پێشووی عێراق کە بڕیار بوو دوای ئەوە عێراق ببێتە دەوڵەتێکی دیموکراسی، دادگای فیدراڵی باڵا دامەزرێنرا وەک هەنگاوێک بۆ بە دیموکراتیزەکردنی ئەم وڵاتە. لە پاش ئەوە دادگای باڵا لە ئێستادا چەندین کاری تر دەکات. خەریکە بڵێن دادگای باڵا دەوێت جێگەی پەرلەمانیش بگرێتەوە، واتە ببێ بە مشەڕعیش نەک تەنیا بە چاودێر بەسەر یاسا یاخود بەسەر دەستورەوە. هۆکاری ئەم زیادە ڕۆیە چیە لە دادگای باڵای عێراقدا بە تایبەتی بەرامبەر بە هەرێمی کوردستان. مامۆستا محکەمەی وەکو پێڵێن ئیتیحادی دادگای باڵای فیدراڵی عێراق با بڵێن صلاحيتي چییە بالضبط؟ صلاحيتي رئيسي تفسير نصوصا دقة نصوص الدستور طبعا. بله. رقابة دستوري بابلين قانون الدرس بتشيل لقى دستور ريك نكوي. منازعات لبيني اقاليم و مركز فيدرالي مركز لقورينية فيدرالية يعني محافظات او فصل ذاك بلام امام محكمة اتحادية ما نية بله اويا مشكلة اي امي لك عراق هاي شيء يعني او محكمة تأستا محكمة اتحادية تشكيل نبوة هروكو زور لهيئات ترهية لدستور كزور مهما ببي او هيئاتنا فدرالية وكو عرض لا تستقيم وقتي وكو او دو هيئة رئيسية يشان شون اتو زامين بي اقاليم ما في خوي ورد بقري محافظات ما في خوي ورد بقري تحقق لو ما فانا بك حتى لو اشتاني هو مجلس اتحادي لا هو مجلس اتحادي نية هو هيئة بو ضماني تأكد لحقوق أقاليم هيئة الشيكة هي أو هالرقابية رقابة دا أخواتو أو فيدراليانا حقوق خوي ورقرتوها يا ورنا قرتوها أمانة أساسية أو هيئات النبي فدرالية قيمتي نية أي بوشي تاسع العراق أو أنا دانا مصري يعني شو إيماني أم بفدرالية نية من يكبم لواني لخلي كمي مجلس النواب باش داربو أندامبو لتحالفي كردستاني
حمل الروجي أول هموما قناعتمان بيابو ئەندامی پەرلەمان بووی خۆ ئەندامی پەرلەمان بوو قەناعەتمان پێیا بوو عەرەبەکان شیعەتەن وەسوننە ئەم فەدرالیەتەیان ناوێ هەر لە یەکەم ڕۆژەوە یەکەم ڕۆژەوە من یەکەم چەند ڕۆژێک بەسەریدا ڕۆیشت بوو ڕۆژ لە ڕۆژ دوورتر دەکەنەوە ئەمە با برێن لە 2006 دەستمان پێ کرد ئەو وەختی تماما حركيك ابو لنا ومثقفيني عرب كمعقول نية النفط او وقتي بعض صار في الشيلة معقول نية نفط بدست حكومتي ونبيه لبروا مؤتمر شيء كذا لأردن هم خبراء نفتي خويا عربة كان بەڵێ كون وزير كان كون مدير عام كان وانا خبير لو موضوعنا بوي بزان شاريك نادوزنوا تفسير نادوزنوا بۆ بوي بيقولن برين والله رقاق بدوزنوا لا دستور اشتيك نية اطلاقا ويا نديتوا ك بلي ممكن الدولة دستي خوي بات سيطرة لسر او نفتبك ابدا لبروي قراري عنده أو مشكلة حلنا به إلا بتعديل الدستور هو أو وقتش تعديل الدستور مستحيل بوتسكو دبايا هريم قبول بك تا ئێستاشر مستحيل إستاش مستحيلة أو مستحيل هرشي لصاحتي هو مستحيل تعديل يان بينكرا نوسرا تسن مقالية نوسرا مجلة كبو الحوار لسر قانوني نفتي كردستان وترا اما غلطه وانيه ومن جواب مدانا جوابي مني شيء وإيش هي وتيان حقيقة نية تفسيري دستور بك إلا محكمة نبي وبخويان تفسيري دستور يعني كديو قانوني عندنا بابا ونية خو قانون دستور دا دري خو طلسم نية أنا بلغة عربية أو اشتك غامض بإنجا محكمة لا قانوني تفسيريش سيسوي به أجمع ديك أجمع ديش كتعرض بك يا نقصان هبه يا وكوني غموضتي هبه غموضش هبه كي غموض هبه كلمتي مشتركيتي هبه لدستورة كلمة مشتركة نية واضحة هموي واضحة وتمر يك كلمة غامض ملو بينوا خاصة لما دي ستو دوازده اوي نفط وغاز بهردو فقروا وما دي بازدش ما دي بازده اوي هرجي قايك ك بحث نكرة ندرى فلان وفلاني وهي اقليمه شتشي زور مهم هيا بيشي اوي بحثي هموش تيبكين بو مشرعي دستوري أماي نفط وغازي ندى دولة نيقول نفط وغاز ملك للشعب بيقول بقى ملك للشعب دولة ديقول أنا أمثل الشعب دي بردوا أري نفط وغاز ملك كل الشعب أو كلهم يقولوا في كل الأقاليم والمحافظات إذا أو برادريك زدي قانوني نصيبو خيق خبيرة كان بو وتي في كل الأقاليم والمحافظات زيادات ككل الشعب نصيبنا بالعكس هو مقصودة شون كان خوي لقانوني إداري يعني بيش الدستور أمريكي كان قانوني شي إداري عندنا أما دستور كبو دستور كله يورجره ولا بيدري دستور دا أنين أبي أو دستورة هيس مجالي نبي ببتا أساس بو الدكتاتورية شي تازة بويل لسر أم ضوئي أو قانونا دستور كا ويانكت كقط مادة شي تيانية دولة لسر أم مادة ببتا الدكتاتوري مثلا جيش نابي
تدخل بکە لەو ئیشی مەدەری گۆڕیان چییە بەس دستور مەجای نەداوە بۆ نەفت و غاز نەیدایتە الشعب نەیدایتە الشعب دایتە كل الشعب يعني هەموویان جەبا ئەوە هەنجێ دەزاندرێ ئەگەر ئەو قاعدەی برێن ناحیەی لغەوی كل لە ناحیەی لغەوی ئەگەر داخلی معرفة به أو الشعب يعني كل فردێک لە شعب كل فردێک لە شعب بۆ زیاتر نەک هەر للشعب العاصمة في كل الأقاليم والمحافظات يعني ملك كل فردشة ده بحاصلي أم نفطة هي هموجية بما فيه من كردستان لآخرها جمع كري تقسيم لسر أفراد كري لسر محافظات لسر أفراد لباشان محافظات باشان أقاليم قانوني نفط وغاز بۆچی تا ئێستا دەرنەچووە کەواتە آخر دەربچی دەگرێت بچی وەکوی کوردستان دەرێت ئەبێ موافق بێ لەگەڵ دەستور موافق بێ دەستور دستور فەرقی کردیە لە ئیدارەی نەفت و غاز بەنسبەت ئەو چێرگانەی ئەو حقوقی کۆن حقوقی کۆن ئەی حقوقی تازە حقوقی تازە 105 زەمان هەیە باسی نەکردیە کە باسی نەکردیە یعنی هەرێمە بەبێشک باش مامۆستا من دیقەت لەوە ئەین لە ماوەی بڵێن 2006 محکەمەی ئیتیحادی 2006 بوو تا 2022 تا مانگەی 2021 انتخاباتی ئەخیر بەو هەموو ساڵە بەقەی ئەم 5-6 مانگە محکەمەی ئیتیحادی قسەی نەکردو و بڕیاریشی ناوە هەموو بڕیارەکانیشی لە ساڵحی إيران بو بصراحة يعني واضحة أوان ديانوي وقتك السياسية يعني علاقة بقانون نية إطلاقا تشكو حقينية أساسا حقينية زين لو حقينية تشكو أو محكمة اتحادي كالدستور بحثك تشكيل نكراوة أما شيء محكمة قانوني بو نكراول أو قانوني أويك استاهي بأغلبية مطلقة تشكيل بوها أبي أو محكمة تشكيل بقانون لمجلس النواب بأغلبية الثلثين نك مطلقة أغلبية الثلثين حقيقة أو وقت لدورية كم محاولة ذكرت دو محاولة كلا محكمة اتحادي تشكيل كان إيمانا ما نهيش چونکە محکمەی اتحادیشیان دەکرد کە ئێمە نەفی تۆمان هەبوو کورد نەفی تۆی هەبوو نا دەیان کردە ئیجماع ئەمە وتمان مادەیەکماندانە ئەو قەزایەی کە عەلاقەی بە فەصلی منازعاتی بینی إقليم و هەرێم و فیدرالی هەیە بە ئیجماع بی قبولیان نەبوو قبولیان نەکرد ڤیتۆشیان نەدا ئێمە نەمانێش بەس لە ئێستادا ینی ئەم 5 مانگە چەند بڕیارێکی دەرکردووە محکەمەی ئیتیحادی بەڕێزت ئاگاداری پێت وایە ئەوانە شەرعیەتیان هەبێ ڕاست بن نە شەرعیەتی هەیە نە هیچ ئەساسەشی قانونی هەیە تەنیا مجرد عربەدە سیاسیە مامۆستا دادگای فیدراڵی عێراق یاخو محکەمەی ئیتیحادی لە دوای هەڵبژاردنەکانی مانگی دەوە وەک بابەتێکی گەرم هاتووتە بەرباس پرسیارێکم ئەمەیە دادگای فیدراڵی کاری سەرێکی خۆی چییە؟ لە هەموو دەوڵەتێک ئەو دەوڵەتە سادە بێ یا فیدرالی پێویستە دادگایەکی باڵا هەبێ دیموکراتی و دیکتاتۆریش فەرقی نییە؟ بێگومان یعنی ئەگەر تۆ دەوڵەتەکە دیموکراسی نەبێ دادگای دەستوری بۆ چییە؟ ئەگەر دیکتاتۆری بێ حاکم بۆ خۆی قانون ئەو دەوڵەتە بەڵێ بێگومان ئەلبەتە لە دەوڵەتی دیکتاتۆریش بە هەمان شێوە هەیە بەڵام ئێمە لە ئەهمیەت و گرنگەکەی لەو دەوڵەتەدا دەردەکەوێت کە باس لە دەوڵەتی قانون دەکەین باس لە دەوڵەتی دیموکراسی دەکەین باس لەوە دەکەین کە حاکم ئیرادەی حاکم قانون نییە
بەڵکو شەرعیەت و مەشروعیەت هەیە و نوێنەرایەتی گەل هەیە و پەرلەمان هەیە و فەسی لێکزیاکردنەوەی دەسەڵاتەکان هەیە و حقوقی فەرزامنە پێویستە گەرانتی بکرێ مافەکانی مراقەبە هەیە بەسەر هەموو دەسەڵاتەکانەوە بۆ ئەوەی دەسەڵاتێک سنووری خۆی نەبەزێنێ دەسەڵاتێک تەجاوز نەکا بۆ سەر دەسەڵاتێکی تر و دەسەڵات زوڵم لە هاوڵاتی نەکا حاکم و محکوم بەیەکەوە پابند بن بە قانون و بە یاسا هەمویان لەسەر ئەو گرێبەستەی کە کردویانە و ناوی دەستورە لە ژێر سای ئەو داوەکو مەلیکێک لەوێ هەمووان بپارێزێ بۆ تەجاوزکردنی سەر ئەو ماف و ئازادیانە سەر تایبەتکاری هەر دەسەڵاتێک ساساتی هەر دەسەڵاتێک بۆی هەموو ئەم شتانە کۆک بن دەستورێک هەیە حیمای ئەم شتانە دەکات. ئەتوانین ئەم ڕێسانەی بەڕێزت باسی کرد بەسەر دادگای فیدراڵی عێراقە پێوین قیاسی بکەین. ئێمە لە عێراقدا لە سەردەمی مەلەکی بە پێی دەستور محکەمەی دەستوریمان هەبوو لە ڕاستیدا بەڵام ڕۆڵێکی ئاوای نەبینی. لە ساڵی 68 بەدەق ناوی محکەمەی دەستوری هات و یاسای 159 بۆ دەرسوو بەڵام نەخراواری جێبەجێکردنەوە مەحکەمەکە تەشکیل نەبوو دەستوری هەفتا تێیدا نەبوو نموزەجی ئەم دادگایە لە قانونی ئیدارەی دەوڵەی عێراقی کاتی ساڵی 2004 و دواتر بە شێوەیەکی جیاوازتر بۆ دەستوری هەمیشەیی 2005 گوازرایەوە. ئێمە گرنگ بوو کە محکەمەیەکی دەستوری تەندروستمان هەبێ بەڵام بەڕای من ئەم دادگایە نە لە چوارچێوەی قانونی ئیدارەی دەوڵەی کاتی بۆ قۆناغی گواستنەوە بڵێن کە ناوی لێبنین دەستوری کاتی وەنە لە چوارچێوەی دەستورە هەمیشەیەەکە بە تێگەیشتنی من ئیشکالێتی قوڵی هەیە لەوەی کە بتوانێت حیمای ئەم شتانەمان بۆ بکە بۆ لە قانونی ئیداری دەوڵەت چوار اختصاصی بۆ کراوە بۆ دیاریکراوە کە ئەستن دویانی خۆی نین و قانونێک بە ئەمری ئەیات عێلاوی ئەو کاتە کە سوڵتەی وەکو حکوومەت دەسەڵاتی تەشریعی و تەنفیزی هەبوو قانونەکەی دەرچوو ئەم قانونە تا ساڵی 2021 دەوامی کرد بە شێوازی زۆر بە زۆر ئەم قانونە وێڕای ئیشە باشەکانیشی و ئیکاری سلبیشی بێگومان کردووە بەڵام تا 2021 بە تعدیلێک ئەم قانونە پینە و پەڕۆکرا لە ڕاستیدا نەجێکردنەوەی دەقی یا چوارچێوەی اختصاصی مادەی 44 کە دەڵێ دادگایەکدا بمەزرێ و لەنەوە ئەندام و ئەمە شەریعەتەکەی بێ وەکو پێویست هەیکەلبەندیەکی تەندروستی پۆکراوە کە ئەو مخاوفانەی هەن لە دەوڵەتی دیکتاتۆری یا لانی کەم ئەو چوارچێوە دیموکراسی و ئەو لایحەی حقوقی ئینسانی و ئەو چوارچێوە اختصاصاتانی کە بۆ هەر دەسەڵاتێکی ئیتیحادی دانرا و محافظەی بکە نەهەیکەلێتی قانونەکە و چوارچێوی قانونەکە لە چوارچێوی دەستورە کاتێکەدا منەزەمە و مڕەتەبە و بۆ ئێمەش باش نییە وەنە لە چوارچێوەی دەستورە هەمیشەیەکەدا بەڕای من چوارچێوەی ئەم دادگایە و اختصاسەکانی تایبەتکاریەکانی بەو شێوەیە تەنزیمە بکراون کە بتوانێت حیمایەمان کە بۆیە ئەم قانونە کەی سەردەمی دەستورە کاتێکەیە ئەم نقطەیە گرنگە و پێویست بوو بە گوێرەی دەستوری هەمیشەی عێراق قانونێکی نوێ دابنێت چکە ئەمە مؤسسەیەکی دەستوریە لە ڕاستیدا من پێم وایە ئەگەر قبول بێ یەکەم دەکرا سەردەمی 2005 تا 2013 ئەو کاتی کە کورد بە باڵاوە لە بەغدا بوو پێویست بۆ مشکلێکی زۆر جددی لەم یاسایە بخورابایە بۆ نەخراوە نازانم دواتر لە قۆناغە جۆر بە جۆرەکاندا ئەبوو ئەم یاسایە قانونێکی نوێی بۆ تەشکیل کرابایە بە شێوەیە کە زامنی دیموکراسیەت زامنی مافەکانی مرۆڤ وەگەریتیکار بێ بۆ مافی پارێزگاکان و هەرێم و بۆ ناسنامەی دەستوری عێراقی وەکو فیدرالیەت وە لە 2021دا ئەم نقطەیە گرنگکە کە ئیجازە بفەرۆن ئەم ڕاستێ بڵێم کورد و حیزبە سیاسیەکان ئەم دابەشبوونەی کە لەوێ دروست بوو بێگومان بەشێک لە حیزبەکان دەنگیان پێدا و بەشێکیان دەنگیان پێنەدا هەڵەیەکی استراتیژی زۆر گەورەیان کرد کە بە مەشروعێکی نوێەوە ئەم قانونە لەدایک نەبوو لەوەش هەڵەتر ئەوە بوو کە دەرفەتیان ڕەخساند لەژێر پاساوی زۆر بە زۆردا بە پێچەوانەی دەقی دەستوری ئەم یاسایە بە زۆرینە تێپەڕی نەک بە دوو لە سەرسەی دەنگەکانی ئەنجومەی یاسای ئیتحاد هەموارەکەی تێبینیەکرێ لە یاسای دادگای فیدراڵیە هەموو دادگایشی دەستوری ئەم قانونەیە یا عێراق وایە هەموو دادگایەکی فیدرالی بۆ ئەوەی حەکەمێکی تەندروستی عادلی نێوان دامەزراوە دەستوریەکان و نێوان حاکەم و محکوم و نێوان سوڵتاتی دەسەڵاتە فیدراالەکان و دەسەڵاتی هەرێمەکان و دەسەڵاتە خۆجێیەکان بێ پێویستە ئەم مەکانەتە و ئەم مەرکەزیەتەی هەبێ بەڵام ئەم مەرکەزیەتی و ئەم مەکانەتە ئەو کاتە دەپارێزێت کە فعلەن بە گوێرەی دەستور پێک بێت ڕنگدانەوەی کۆی واقعی ناسنامەی دەستورەکە بێت و خەڵکانێکی تێدا کار بکەن کە ناسنامەی ئەم خەڵکانە خەڵکانێکی کارامە و لێزان و دەستوری و زۆر بە ئەزمون بن مامەستا با بڵێن ئەم قسێ بە زۆرینە تێپەڕێ
لەم حاڵەتەیە هەمیشە کەمینەکان ئەکەونە ژێر پێ با زۆرینەی مطلقیش پێیان جا ئەگەر دادگایەکە لەم ئاستە باڵایە بێت کە لە ئەزمموی دەستوری وڵاتان پێویستە بڵین لە وڵاتەیەکیتەکانەوە ئەم ئەزمونە هاتووە لە دەستوری 1970 هەتا ئێستا و لە دەستوری وڵاتان لە هەموو دەستورێکی فیدرالی هەیە هیچ دەوڵەتێکی فیدرالی ببێ محکەمەی ئیتحادی ئیمکانی نییە چونکە بۆ ئەوە ڕێگە بگرێت لەوەی دەسەڵاتی ئیتحادی پەلاماری اختصاساتی هەرێمەکاندا یا بە پێچەوانەوە بۆی هاوسەنگی دەستوری بپارێزێ بۆی ناسنامە بپارێزێ ئەگەر بۆ خۆی ئەم ئیشکارێتە لە ڕووی فقهی دەستوریەوە زۆرە ئەلبەتە ئەوروپیەکان باوەڕیان بۆ نییە کە کەمینەیەکی نۆکەسی ئیتر ئەو ببنە سەیری دەستور و هەموو شتێک بەڵام دوجار هەتا فەڕەنساش تعدیلی لەو مەسارەی خۆی کردو ئێستا لە کۆمەڵە شت ڕێگە بە مەجلیسی دەستوری دەدا کە کۆمەڵە کار بکە ئەگەر نەچینە ناو ئەو زەرە دەستوریەوە بەڵێ بوونی دادگایەکی دەستوری تەندروست پێویستە و حامی هەمووانە دەبێتە پارێزەری هەمووان بەڵام ئەگەر بەڵێ بێگومان پرسیارە جەوهەریەکە ئەوەیە جگە لە وڵاتێکی میلیشیای وەکو عێراق ناسنامەی ئەم دادگایە دروستبوونی ئەو دادگایە کارکتەرەکانی ناو ئەو دادگایە بەرپرسیارەتی کەسەکانی ناو ئەو دادگایە بێلایەنبوونیان و تێگەشتنێکی قوڵیان بۆ دەقە دەستوریەکان بەڵێ تێگەشتونێکی قوڵیان بۆ دەقە دەستوریەکان بۆ مێژووی عێراق بۆ کۆی هەموو فەلسفەی دەستوری عێراق بۆ هەویەی ئەوەی کە پێی دەڵێن هەویەی دەستوری عێراق ئەمە لێرەدا دەبێتە زامن لە ڕاستیدا ئێمە وەکو چۆن کۆی دامەزار دەستوریەکانمان لە سوڵتاتی ئیتحادی جێگای پرسیاری گەورن بە هەمان شێوەش دادگای دەستوریمان و بەڕێزەوە دەڵێن ڕێز و حرمەتمان بۆ قازەکان بەڵام لە پێکاتەیان و لە ئەنجیریان جێگای پرسیاری زۆر زدیە و هەر قسەی ئێمە ئەمەوە نییە بەڵکو قسەی دەستورناسەکانی عێراقیش ئەگەر بخوێنەوە دەبینی دەیان بە حوس و توێژینەوە ڕێی و قسەیان هەیە لەسەر ئەو ئاراستەیە کە محکەمەی اتحادی ئەمە ئەزانین قازی حتا دادگای دەستوریش تەنیا بڕیار دەرەکە یعنی با بڵێن سوڵتەی تەنفیزی نییە لەم کاتەیە سوڵتەی تەنفیزی لای سوڵتەی تەنفیزیە با بڵێن وەزیر و ڕئیس وزەرا و ڕئیس جمهور و ئەمانە ئیتر چ دەورێکی ئەبێت کە مەسەلەن سوڵتەی تەنفیزی بە قسەی نەکە بۆ نمونە وتی 2019 بۆ بزانم کە مادەی 140 بە قانونێکی شەرعی ناساند وتی ملزەمیشە ملزیمەکە جێبەجێ بکرێت کووەوە دوای 3 ساڵ کەس باسیەکە مەبەستی جەوهری پرسیارەکەی جەنابەت وا تێدەگەم کە ئەو دادگا بڕیارێکی تەندروستی دەستکرد چی ئەم بڕیارە جێبەجێ بکات چۆن ئەم بڕیارە جێبەجێ ببێت یعنی ئەوی کە جێبەجێەکە خۆی هەڵیە بژێرە کامی بەدڵ بێت گوڵ بژێریەکە لە ڕاستیدا تووشی ئەو ئیزدیواجێتەوە ئەو تێکگیرانە و ئەو گرفتە بوون هەم لە ناو خودی دادگا من پێم وایە بە ئینتقائی بە ئاراستەیەکی سیاسی و پێشم وایە ئەگەر ئەم مستەڵەحە قبول بێت بەرامبەر بە هەرێمی کوردستان بە ئاراستەیەکی سلبی نامەوێت چەمکی دوژمنکارانە بەکاربێنم ئەگینا باڵین بە ئاراستەیەکی سیاسی ئەو بڕیارانەی پێویستیان بە واقعی لەسەر پێخۆوەستانی کیانی سیاسی هەرێمی کوردستاندایە ئاراستەیەکی سلبی وەردەگرێت بە بەراورد بۆی لە وەکو مەسلەی ڕیفراندۆمە وەکو مادەی 140 وەکو مەسلەی دروستکردنی ئەنجومەنی ئیتیحادا وەکو مەسلەی خودی دادگاکەیە وەکو مەسولەی قانونی نەوتوغازە تەنانەت وەکو بڕیارەی کە 2 ڕۆژ لەمە پێش دەریان کرد سەبارەت بە مەسلەی قانون ئەم یاساکە سەرۆک وەزیران و حکوومەتی کاربەرەکەر و تەسلیف ئەعمال و ئەمانە چۆنە وە لە پاڵیشیدا پەلی هاویش بۆ مەسلەی قانونی ئەمنی غەزایی کە حەقی ژیان مەبدەئێکی فەوقە دەستوریە و مەبدەئێکی عالەمی پێویستە ڕێوشوێنێکی ئیجابی ئاراستەیەکی ئیجابی بۆ بکات لەو ڕۆوە دادگای دەستوری جێگای پرسیارە وە جێبەجێکردنی بڕیارەکانیشی بە هەمان شێوە سوڵتاتی ئیتیحادی لە ئاستی مەسئولیەتی جێبەجێکردنی ئەو بڕیارانە دانیە وەک جەنابەت دەفەرمووی ئەوانەی تەندروست و باشن خۆی لێ دەپارێزێ بە پێچەوانە ئەوانی تر بە پرسیارێکی گریمانەی بکەین ئەگەر هەرێمی کوردستان لەلایەن سوڵتەی تەنفیزی لەلایەن جەیش لەلایەن حیشتی شعبی پەلاماریدرا دادگای فیدراڵی دەوری چێ ئەتوانێت هەرێم لە ڕاستیدا دادگا لە خۆی قسە ناکات دەبێت داوا هەبێت داوای دەستوری هەبێت بەڵام وەکو گوتمان ئێستا لە 2017 کاتێک کە دادگا هێزیشی بەکاربێنە و لە دووسخورمات و لە شوێنەکانی تر کۆمەڵێک تاوان کران کە بە پێی پەیوەرەکان تاوانی زۆر گەورن و پێی قانونی عێراقی قائمیش تاوانی زۆر گەورن و بە هەمان شێوە هێزی میلیشیایی لە عێراقدا معلومی هەموو لایەکە کە بە ئاراستەی خۆی بە ئاراستەی ئەوەی کە
اختراقی سیادەی کردو حرمەتێکی بۆ سیادە و بۆ بڕیاری سیادەی عێراقی کەندوز نێشتەوە تا ئێستا دادگای ئیتیحادی نەبە و ئاراستەیە دەڕوا و داواشیان لەسەر قەید نەکراوە و ئەگەر لەسەر نێشیان قەید بکرێ بە دڵنیاییەوە بە ئاراستەیەکی پێچەوانە من دڵنیام کە مەخرەزێکی وارە دۆزێتەوە کە لە جیاتی ئەوە ڕێگان لێ بگرێ گومانێکی بەهێزم هەیە لەوەی کە ڕەوایی و شەریعەتیان پێ بدات. لە کۆتاییدا دەتوانین بڵێن دادگای فیدراڵی عێراقی خۆی تەواو دادگایەکی شەرعی نییە. لە هەمان کاتیشدا لە وڵاتێکی پڕ مێلیشیا و لە وڵاتێکدا کە هێزە ناوچەی و نێودەوڵەتەکان دەستیان تێخستووە هەرگیز ناتوانین بڵین ئەم دادگایە سەر بەخۆیە. سوپاس کە بینەرمان.